بەرپرسی کۆمیتەی ڕێخستنی دۆست خورماتوی حزبی شیوعی کوردستان هۆشداری دەدا لە کاتێکدا کە ناوچەکەی ئەوان مەترسی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەسرە و گروپێکی تونڕەوی ئیسلامی هاوکات چەند گروپێکیش کە باگراوەندی تایفیان هەیە لە نێوەندی شارەکەدا ئالۆزی دروست دەکەن. خورماتو سنوورە لەگەڵ گروپێکی تیرۆریستی کە پێوترێت داعش چەند کیلۆمەترێک ئەتوان بڵێن دوورە لە شاری خورماتۆ. ئەمە بەردەوام مەترسیان دروست کردووە بۆ سەر ئەم شارە، یعنی لە تەنیشت زەرگا کە ئەتوانین بڵێن دەر 20 کیلۆمەترێک 25 کیلۆمەترێک لە خواروی خورماتۆیە. ئەمانە بەخۆی مەترسین تا ئەم ساتە لەسەر خورماتۆ. ئەوەیشی هەیە ئەو هێزانەی کە دروست کراون هێزی تایفی بە تایبەت با بڵێن ئەوانەی کە سەر بە حەشدی شەعبین لەم شارەیە، ئەوانە بەردەوام خوروقاتی ئەمنیەکەن. ڕێگا هەوڵیدا بەرپرسانی حەشدی شەعبی بتوێنێ لەسەر پەیوەندیەکانی نێوان ئەوان و لایەنی کوردی و هێزی پێشمەرگەی کوردستان، بەڵام ئامادە نەبوون لێدوان بدەن. لای خۆشیەوە سکرتێری ئەنجومەنی شارەوانی دووس خورماتوو باس لەوە دەکا کە کۆبوونە وت و وێژ لە نێوان لایەنی کوردی و حەشدی شەعبی بەردەوامی هەیە و بەم نزیکانش وەفدی کوردی بۆ درێژەدان بە وت وێژەکان و کۆتاییهێنان بە ئاڵۆزیەکانی نێوان هەردوولا دەچێتە کەربەلا. مفاوضات يعني لبينا هيا دانشتن هيا چنجاري وفد لكربلا وحتى مرجع مراجع شيعات تدخل يان كردوا چنجاري سرداني كربلا يان كردوا ويسا اوان هاتنا بو ايرو وفد يكي ليرو كردو اورابو شيعا لقل يعني لقل تركمانا كان لبي دانشتن تابو يك لكروي شاركا كربلا والله هي بيوما بيلهم هفتي دا هاتوا درون دوز خورماتو يكيكا لناو چست تاتيجي كان كدكوت نيوان هوليري پاي تختي هريمو بغداي پاي تختي راقو ئیداریی گرمیان و پارێزگای کەرککەوە ماوەی 3 ساڵە بە هۆی مەترسیەکانی داعشە لایەک و هاوکات بە هۆکاری خراپی پەیوەندیەکانی نێوان لایەنی کوردی و حەشدی شەعبی ئەو شارە بۆ هاوڵاتیەکانی بۆتە تۆزەخ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دۆز خۆرماتۆ.